لە سینەمدا سەدای ناڵینە بێتۆ، دڵی زارم بەسێ غەمگینە بێتۆ. ئەبەد وەک من غەمیش ساحێب وەفایە، ڕەفیق و هەمدەمی دێرینە بێتۆ. هەناسەی ساردی من دێنێ زەمستان، گڕەی گەرمی دڵم هاوینە بێتۆ. دەمم تاڵ و سروشکم شۆرە دایم، ترژ ڕووم و قسەم شیرینە بێتۆ. دڵم باغ و گوڵم فرمێسکی ئاڵە، بەهەر عومر و ئەجەل گوڵچینە بێتۆ. سروشکم قرمز و دیدەم سپیدە، ڕووخم زەرد و لیباسم شینە بێتۆ. فەرەع ڕابرد ئەبد بێتۆ عوبورکە، بەڕووی دڵما خەفەت پەرژینە بێتۆ. لە چنگەم سەیدە سالم وەک کەبوتەر، لە دڵیا میخلەبی شاهینە بێتۆ.